هێواش کە گیان، هێواش کە برایەکەم. سەعادەت. چت پێیە؟ جغەرە؟ سەرێ؟ دە وەرە خوارێ. وەرە خوار گیانەکەم، دەی برایەکەم. دە ئەوەل جار سیارەکەمان لۆ بخژین و پێکەوە. دەی گیان. ئێ پێکەوە، سیارەکە پێکەوە. دەی گیان. ئامێری ئاگر کوژێنەوەت چ ئامێرەکت پێیە؟ لۆ نییە چییە؟ نییە؟ لە دەورە نییە؟ عندك حريق لولا؟ وينه؟ خلينا نشوفه. دا شوف وين القناة حريق؟ خلينا نشوف اخوي، يلا افتحها افتحها. ناسيها؟ مطب مطب ناسيها مطب. يلا ارجع ارجع. هم لابس نعل تكرم ها وبدون حذاء هم ما تطب. يلا اخوي ارجع. لە ساڵی 90 بوویمە ئاگر کوژێنەوە، بەرام لە 28 دووی 80 دەوامم کردێ لە نەفەت. لە ساڵی 90 کە بە ئاگر کوژێنەوە نووسرایمە تا ئێستا بەردەوامم. بەردەوامم لە ئیشەکەی خۆم و لەو ئیشەش لەوانەیە تەنگ و سەلەمەشمان تووش بووە بە حوکمی ئەوەی ئەو ئامێرەی لەبەر دەستمان بووە لەو کاتی ئەو ئامێرە پێشکەوتووانە نەبووە کە ئێستا هەیە. نە ئەو سیارانە کە داتن مەنتوجەکەیان بار دەکرد ئەو سیارە پێشکەوتووانە بوون کەم و کۆڕیان تێدا بوو کە کەم و کۆڕی هەبوو مەترسی زیاتر هەبوو لە ڕووی ئاگر کەوتنەوە بەڵام هۆبەی ئاگرکوژێنەوە هۆبەکە وەک پراسوی هەر ئینسانەکیە هەمووی یەک کەسە بەرام مەڕبوتن بە یەکەوە هۆبەی ئاگرکوژێنەوە ئەگەر برایەتی و تەعاونی لە بەینی خۆیان نەبێ کارەکە بەڕێوە ناچێ. پێش هەموو شتێک ئەو سەیارانەی ئەو تڕومبێلانەی کە مەنتوجی دەینێن بەرهەمە نەوتیەکان دەینن لۆ ناو مستەودەعی پێشەکی ئەمە وەک هۆبەی ئاگرکوژێنەوە فلتەری یەکەمین 18 مەرزمان هەیە ئەو مەرزانەما کە هەیە یەک بە یەک پێیان تەنفیز دەکەین و جێبەجێ دەکەین لە سایەقەوە پێداوەرە کە ئەو سایەقە پێراوی کامل بی ئینسانەک بی لە ڕووی عەقلەوە تەواو بی مەشڕوبی نەخواردبیتەوە کە دێتە ناو مستەودەع سەرەڕای ئەوەی دەبی تڕومبێلەکەی لە ڕووی سەلامە مەرجی سەلامەی تێدا بی. هذا ما يصير ترى هاي السيم قوي كلش قوي واذا صارت حادثه ما تلحقها ما تلحقها يا اخوي. لا ما تلحقها، انا دا اقول لك ما تلحقها، هذا مو طريق، انت داخل مستودع ما تصير هيك. زين؟ ئەو ئیشەی کە لێ دەست بەکار بووین پێش هەموو شتێک دەورەیەکیان بۆ کردینەوە لە موسرێ 50 ڕۆژ لەوێ دەورەمان کردیە لەوێ دەورەمان نەزەری و عەمەلی بووە لە دوای ئەوەی کە هاتین و وەک بەرپرسی وەزبە دەستنیشان کرایمە بەرپرسی وەزبە لەو کاتی حوکمی تەواوی هەبوو سەرپەرشتکاری چەند کەسانەکی بوو. و ئەو ئامێرانەی کە لە بەردەستمان بوون بە زۆری ئیدامەمان دەکردن، بە زۆری پا و پاگژ بوون، هەر کەسە بە ئەرکی خومان هەر دەستاین لە عەدەدی یەکەمەوە تا ئاخیرەکەی بە ژمارە. بەڵام ئێستانێکە نەوعێکە، ئێستا ژیان پێشکەوتووترە، کە سیارەمان هەیە، سیارە جێی کەسانەکی گرتیتووە. ئاسانکاری گەلە گەلەک زیاترە لە پێشان. دەنە خۆی ئاگر هەر ئاگرە. بەڵام مەنتوجەکەی ئەو کاتی کە هەبوو فەرقی هەبوو لەگەر ئێستا کە کەمیەکەی زۆر زۆر کەم بوو کەواتە ئیشەکەشمان کەمتر بوو. ڕاستە لە ڕووی ئاگر ئاگر لە هەر کاتەکی بکرێتەوە دەکرێتەوە بەرام بەربراو نەبوو وەکی ئێستانێکە. ئێستا کارەکە گرانترە. کە گرانترە دەبێ ئەڕکە زیاتر بێ بەڵام. هیممەت بکەی. کاکە سیارەکەت بکژینەوە تەفیها. بەنزین 36 مو زين مام ئیدریس گیانەکەم دەتوانن باری کەن تەواوە. زۆر شت هەیە تا ئیشت پێ نەبی فکری لێ ناکەیەوە. بەڵام ئاگرکوژێنەوەکانیش هەرچ کەسانەک بزانی ئاگرکوژێنەوە دەوری چیە، یەکەمین دەور دەورەکی ئینسانیە. ئینسانیە بێ فەرق و جوایەزە. و ئەگەر ئەو ئاگرکوژێنەوەش نەبی ئایا چەند شتمان لە دەست دەچی؟ خۆ هەر نەفتمان نیە. شادەماری ئینسان و بژێوی ئینسانی ئەو گەنم و جۆیە، ئەو زرعاتەیە، ئەو پوش و پاوانەیە. ئەگەر ئەو خەلکە ڕێنمایی سەلامە وەرنەگری، ڕێنمایی ئاگرکوژێنەوە وەرنەگری، بەڕاستی ڕۆژانە بە دەیان بە دەیان ئاگر دروست دەبێ و لەوانەیە کەسیش فریای نەکەوی. مەدفەع کە ناوم هینایە دیارە ئاو هاوێژە بە زمانی خۆمانی دایک ئاو هاوێژ ئاو هاوێژ تەبەن هەر ئەوە نیە ئاگری پێ بکوژینیەوە سەلامەتی پاراستنی ناو گۆڕەپانی عەمباری نەفت وەک سارکردنەوە وەک لادانی ئەو چرچی و پیسیەی کە لە ناو مستەودەعی هەیە چونکە چەندی خاوین بی کارەسات کەمتر دەبی سەرەڕای هەندێ سارکردنەوەی ئەو ئاسن و پلێتانە کە ئەبینی دێتە ژۆر تەنکەرە ئەو سەقیفەی لەسەر سیارەیە سەرەڕای هەندێ ساردکردنەوەی عەمبارەکانی نەفتمان هەیە. چەند عەمبارمان هەیە ژمارە یەک دوو سێ تەبعەن حیسابی ئەوەش دەکەین چیهانی بەنزینە چیهانی نەفتە چیهانی گازە زووتر چیهانی گڕ زیاتر گڕ دەکری زووتر ئەوی سارد دەکەین و زیاتر ئەوی سارد دەکەینەوە و هەروەها تەوزیعیشی دەکەین چەندی گەرما زیاتر بی پلەی گەرما هەرەکشێ ئەمە زارەکانی لۆ زیا دەکەین مەسەنەن لەوانەیە بەهاران زۆر گەرم نیە دوو زارە سێ زارە بەلام کە زۆر گەرما دادێ دەیکەینە چار و پێنج و بیری نەوتی بیری ئاوی خۆشمان هەیە لە عەینی کات کەمە ئاوی دەڕشینین دیارە بیریش ئیش لە پێشدا پێ دەکەین لۆ ئەوەی ئاوەکەمان لێ خەلاس نەبێ لەبەر ئەوەی سیلاعی ئەو سیلاعەی کەمە ئیشی پێ دەکەین بەرامبەر بە ئاگری یەکەم شت ئاوە کە ئاومان ڕشاند و ساردکردنەوەمان کرد پلەی گەرمی دابەزی سەلامەتی زیاتر دەپارێزرێ. مام حوسێن کابرایەک کە زۆر بە تەعامولە نێزیکی 40 ساڵە لێرە لە گەرەمەیە هەتا یعنی ئەمە چەند کەسن تەعامولی ئەو هەموو کەسەی دەکا هەتا لێرکانە ئیشی ئاگریە یان ئیشی خەتەریاتە چەندین ئیشە لەگەری ئەوە وا تەعامولی لەگە دەکا هەتا ئەوکە لێنەگەڕا یعنی شتەکی وا ڕوو بدا کە جێ مەترسیدار بێ وەلو جێیەکە زۆر مەترسیدارە بەس الحمدللە تا ئەوکە مام حوسێن لەگەمە یعنی پێکەوە هاوکاری ئەمەش هاوکاری وینە بەس هەتا ئەوکە چتەکی وا ڕووی نەدایە کە جێ مەترسیداری بی. کاک حوسێن تەقریبەن 30 40 سالە پێکەوەینە لەگە یەک ئەتفای بووینە و ئەزیەتەکی زۆرمان کێشایە بێ زەحمەتە شەو و ڕۆژ شەو ئێرەمان پاراستیە وەمان نەکردە هیچ شتەک لێرانە ڕوو بدا. بەڕاستی مام حوسێن ئیشەکی زۆر زۆر باش دەکا یعنی ڕۆژانە سیارەکی زۆر ڕوومان تێ دەکا هەم بارکردن هەم بەتاڵکردن لێرانە بەڕاستی ئەگەر ڕۆژی وا هەیە ئەگەر مام حوسێن بە ترکە خافڵ ببیتن دەبیتە لەوانەیە ڕووداوەکی زۆر زۆر گەورە ڕوو بدا ئەو ڕووداوە هەر ئەوە نییە ئەو فەرمانگەی وێران دەبی ڕەوان لەوانەیە بە ملیۆنان لتر سوتەمەنی ڕوو جاری وا هەبووە لێرە ئەگەر لە ناو بچی ئەو کاتی قەیرانی گەورەتر دروست دەبی مام حوسێن دەورێکی زۆر زۆر گرنگی هەبووە لێکوانە هەم لە ئاگرکەوتنەوە هەم لە هاتوچۆی ئۆتۆمبیلەکان. لە ڕووی ئەو سیارانەی کە دێنە گۆڕەپانی پێش موختەبەری، پێش هەموو شتەک سیارەیان پێ دەکوژینینەوە. کە پێی دەکوژین و سەرەڕای هەندێ، دەبێ ئەو سیارانە کە دەچنە بن شەمعا کە لە موختەبەری سپێر لە دوو یەک ڕانەوەستن. ئەو قەرەباڵغیە نەبێ، ئەوەندە لە نێزیک یەک ڕانەوەستن، خوا نەخواستە ئەگەر ئاگر بوو بە لەحزە ئاگر لێک وەربگیرێ، هەندەک لە دوور یەک ڕادەوەستن و هەروەها sample یشی لێ وەردەگیرێ، ئەو sample عاید بە برایانی تاقیگەیە. sample کە دادەگیرێ ئەمە پێیان دەرێن کاکە یا دەبە یا پەقرەزەکی لەبن بۆرەکە دانێ کە مەنتوزەکەی لێ بەتا دەکەی لۆ ئەوەی مەنتوزەکە نەڕژێتن بەرهەمە نەفتەکە نەڕژێتن کە نەڕژێتن تەبعەن سەلامەتی زیاتر دەپارێزرێ. لە کاتی داگرتن و بەتاڵکردن ئەوەی لە دەسەڵاتی مێ ئەوەیە کە مڕاقەبەی هەر سیارەکی دەکەین دێتە بن شەمعەکان ئەوەی بار دەکا کە ئاسن لە ئاسنی نەدرێ بۆنێتی هەر نەداتەوە مەنتوزی بەلاش نەڕێژی لەو گۆڕەی بەرە چونکە هەر هەمووی کارەساتە زیادبوونی ئاگر و ماندیبوونی ئێمەیە زیاتر ئەو برادەرانەی کە بار دەکەن تەبعەن بارکردن خەتەری زیاترە لە بەتاڵکردن لەبەر ئەوەی مەنتوزەکە لە سەرەوە تێی دەکرێ لۆ خوارێ لە خوارێ شەپۆلی تەبەخورەکەی هەر دەستی تۆوە هەر دەستی تۆ دەبی ئەمە بنەبڕی ئەو مەرزانە بکەین کە لە گەریانین وەچی با بلێین تەلەفۆن ئیش پێ نەکا ئاسن لە ئاسنی نەدرێ کۆنتاکی هەبی وەلعاسر ئەوەی هەیە کە لە ڕووی سەلامە ئەمە بێ فەرق و جوایەز پێیان جێ بەجێ دەکەین. پێکهاتەی ئاگر سێ بەشە، مادە، حەڕاڕە، هەوا. هەر یەکێک لەو سێ بەشانە نەبی ئاگر نابی. وە هەروەها لەناوبردنی ئاگریش سێ بەشە، یەکەم لادانە، لادانی ئەو شتەی کە دەسوتێ، بەشەکی سوتا بەشەکەی لەکەی لادەدەی کەواتە کۆتایت بە ئاگرەکە هینا. بەشی دووەمیان داپۆشینە، تەختیەی پێ ئەگۆترێ داپۆشین، کە داتپۆشی ئۆکسجینەکەت بڕی لەسەر ئەو مادەی کە دەسوتێ، هەوایەکە ئۆکسجینەکەمان بوو. زۆر چاکە. ئەوەی سێیەمیان ساردکردنەوەیە. ساردکردنەوەش ئاوەکەیە کە پلە گەرمیەکەت دابەزاند و ئۆکسجینەکەت لێ دابڕی و بەلاتوەنا کەواتە ئاگرەکە لەناوچوو. بەڕاستی لەحزاتی یەکەم ئەگەر تو فریا نەکەتی لەوانەیە ئیشەکە زەرەرەکی زۆر، ماندیبوونەکی زۆر، لەوانەیە فریاشی نەکەوی. و سەرەڕای هەندێ لەوانەیە چەند کەسانەکیش لەناو ببا. مەترسی کاری ئێمە گەلە گەلەک زۆرە لەبەرئەوەی مەترسی کاری ئێمە پێش هەموو شتێک لەسەر ژیانی خۆمانە. پێش هەموو کەسەک لەسەر ژیانی خۆمانە ئەو برادەرانەی وەک ئەمن و وەکە یەکی دی و یەکی دی کە واجبات دەگرین لەو مستەودایی لەوانەیە تو لە خەودا بی لە خەودا بی شۆرتی کارەبای بی لەوانەیە غازاتەکە بتخنکێنی ئاگریش نەبوو بەرام غازەکە دەتخنکێنی لەوانەیە ئەو مەخزەنەی ئەتوو لێی ئەو هۆبەی ئەتوو لێی لەوانەیە هەندێک شتی لێ بی کە دەسوتێ پاشماوەکەی ژەهراویە. ئایا دەکرێ ئەو خەلکەی کە وازبی لێ دەگری هەر هەموویان بن و نەخێر لە هەموو کاتەکدا دەبێ خەفەر هەبێ دەبێ یەکەک لە ئامادەباشی دابێ وەک ئەوەی کە ئەوانی نووستنی ڕوحیان لە دەستەویە ڕوحیان لە دەستەوێ دەبی بیان پارێزی دەبێ چاوەکی بکاتە چەند چاو دەبی فکری تەواو بی دەبی مەشغول نەبی بە حەقە دەبی یەکەک بی لەوانە کە گیان گیان فیدا بی لۆ ئەوەی هەم لۆ خۆی و ئەم ئەو خەلکانەی و هەم ئەو داهاتەی لە بەردەستی وینە بیانپارێزێ. مەترسی ئێرەمان وەک عەمباری نەفتی هەولێر مەترسیەکەی لە هەر هەموو جێگایەکی زیاترە لەبەر ئەوەی کانگای ئاگر چیە نەفتە بەنزینە گازە. زۆر برادەر هەیە لەگەر سایەقا ئەوە بوە دەیدەی گازە خۆ ئاگری ناگری پێمان گۆتیە بەڕێزم ئەگەر ئاوەر مەیهینە لۆم گازە باش بزانە چەندی چەوری زیاتر بی درەنگ وەردەگری بەرام درەنگ دەکوژێتەوە لەبەر ئەوەی چەوریەکەی زیاترە ڕاستە بەنزین وەک ماری ڕەشە زوو دەگری بەرام لە کوژانەوەش خەفیفترە چەوریەکەی کەمترە وایە و دائیرەی خۆشمان کە دائیرە کە لەوانەیە ئەولەویاتی خەلکانە چ لێرە بی بە دەیان سار خزمەتیان هەیە وەک بابرێین بەشی ناوەخۆ بەشی زاتیە ئایا خۆ هەر نەفت نیە باشە ئەگەر ئەو پەرتوکە ئەو هەموو فایلە ئەو هەموو شتانە لە ناوچوو سۆتا ئەو کەسە ئەو خەلکە هەقی ناسۆتێ لۆ ئەو ڕۆژەی کە تەقاعود دەبێ؟ زەحمەتی کارەکەیمە ئەوەیە یەکەم شت هەر ئەوە نییە بە بە دەست و بە ئەوە ماندی بێ فکرت ماندیە فکرەکەت هەموو دەمێ لەسەر ئاگریە ئەوەی ئاگر کوژێنەوە دەزانی خەتەریاتی ئاگری چەندە بەڕاستی خەلکەکەی دی ئەگەر بزانی لەوانەیە لە ترسان خەوی لێ نەکەوی خەلکەکە لەبەر ئەوەی ئەتوو لەنا ئەو مستەودەعەی ئەرکی ئەو هەموو خەلکەی سەروەت و سامانی ئەو خەلکەی بە ئەستۆت دایە واجبەکەشت ئەوها دەبی بیپارێزی دەبی بیپارێزی ناکرێ ئەتوو کەمترخەمی تێدا بکەیت. ئامانجم ئەوێ خزمەت بکەم بەوەی زیاتر داهاتی هەرێمی کوردستان بە قوەت بێ بیگێڕینەوە و بژێوەکەی خۆشم لەسەر ئەو ئیشەیە. دەبی وەفادار بم بەو بژێوەی، دەبی وەفادار بم بەو ڕۆژانەی کە من لێرەم هەیە. ئەمن فەرقم نیە لەگەر عەمەلەکی کە لە بازاڕ ئیش دەکا بەرام ئەو بە وازبی خۆی ئەم بە وازبی خۆم. وازبەکەی من ئاگر کوژێنەوەیە. کە ئاگر کوژێنەوە بەڕاستی شەرمە ئەگەر بە ئەڕشی خۆم هەر دەستم. هیوادارم ئەو ڕفراندۆمەی کە دەکرێتن سەتا سەنگ دەنگمان بۆ بەڵێ بیت. هیوادارم ئەو کوردستانەی بە ئاڵایەکی بەرزی شەکاوە لە نەتەوەیەکگرتووەکانەوە ببینم. هیوادارم ئەو ئاڵەی هەما ئەو ئاڵای کە هەمانە بە هەزاران هەزار خوێنی کوڕەکانی من و تو براکانی من و تو ئەولا ئەولا بەدی هاتیە ڕێزی لێ بگرین هەر شەکاوە بی لەسەر سەرمان وەک سەترەکە لەسەرمان. بەڕاستی شەرمەزاری لۆ ئەو کەسانەی ڕێز لەو ئاڵای ناگرن، ڕێز لەو پێشمەرگان ناگرن، ڕێز لەو نیشتمانەی ناگرن، لە ژیانی خۆمە تا ئێستا هەر گۆتیتیان مشکیلەی کورد و عەرەب، چ مشکیلەمانە لەگەر عەڕەب، ئەوان مشکیلەی بە مە دەفرۆشن. مام حوسێن و ئەو کارمەندانەی کە لەگەڵی هاوکارن و کار دەکەن بەڕاستی ئەو دەورەیان هەیە ئەو کاریگەرییان هەیە کە ئەو شتەمەنیەی لە کاتی قەیرانەکانیش بۆ بەڕێوبەرایەتیەکەمان هاتووە ئەگەر بهاتبایە و بە دەوری خۆیان بە دڵسۆزانە هەڵنەستابان بەڕاستی لەوانەیە ئاگر بکەوتایەتەوە لە ئەوەش کاردانەوەی هەیە لەسەر قەیرانی زیاتر سووتەمەنی لە ساڵانی ڕابردوو بەڕاستی بە تایبەتی لە قەیرانی کەمی سووتەمەنی بە تایبەتی بەنزین کە کەم دەهات لەو سەرچاوانەی کە بۆمان دەهات ئەگەر بهاتبایە بە دڵسۆزانە و بە لێبوردویانە لە خۆیان کاریان نەکردبایە لەوانەیە تووشی کارەساتی ئاگرکەوتنەوە دەکەوتەوە و با بڵێین کاردانەوەی زیاتر دەبوو لەسەر قەیرانەکە، قوڵکردنەوەی قەیرانی بەنزین. دیاری پرۆگرامی سەربازی ون لە تەلەڤیزۆنی کوردستان 24 پێشکەشە بە کاک حوسێن بەرپرسی ئاگرکوژێنەوە لە بەڕێوەبەرایەتی نەوت و کانزاکانی هەولێر بەرامبەر ئەو خزمەتەی کە نزیکەی 40 ساڵە پێشکەشی بەو بەڕێوەبەرایەتیە کردووە. بەڕاستی جێی دەستی دیارە و بە دڵسۆزانە و بە پاکانە ئیشەکانی ئەنجام داوە، جێگای ڕێز و تەقدیرە لەلایەن ئێمەوە، سوپاس بۆ کوردستان 24 یش بۆ ئەو دیاریە.